ماوەی چەند ڕۆژێکە پرۆسەی ڕزگارکردنی موسڵ لەلایەن هێزەکانی عێراق و پێشمەرگەوەی هێزە هاوپەیمانەکانەوە دەستی پێکردووە و چاودێرێکی سیاسیش دەڵێ ئازادکردنی موسڵ و شکستی دەوڵەتی ئیسلامی ناسراو بە داعش گۆڕانکاری سیاسی گەورە دەهێنێتە ئاراوە کە پشکی گەورەی بەرهەرێمی کوردستان دەکەوێت لە ڕووی سیاسی و جوگرافی و ئابوریشەوە. جەنگی موسڵ جەنگێکە وڵاتانی ناوچەکە و دەوروبەر و ئیقلیمی گرەوی لەسەرەکەن. ئەم جەنگەیش گۆڕانکاری سیاسی گەورە لە دای خۆی دێنێ، چونکە شکستی دەوڵەتێک دەوڵەتی ئیسلامیە، دەوڵەتی بەناو ئیسلامی داعشە، لە دوای ئەمەش گۆڕانکاری گەوری سیاسی ڕوو بدات، پشکی بەر هەرێمی کوردستان ئەکەوێ، هەرچی لە ڕووی سیاسیەوە بێت، چی لە ڕووی جوگرافیەوە بێت، چی لە ڕووی کۆمەڵایەتیشەوە بێت، چونکە وەکو وتمان هەرێمی کوردستان هاوسنوورە لەگەڵ ئەو ویلایەتی بەناو دەوڵەتی ئیسلامی داعشەکە لە مووسڵایە. کاریگەری ئەرێنی و ڕەنگە زیاتریش نەرێنی هەبێت لە ڕووی سیاسی و ئیدارەدانەوە بۆ دوای کۆتایاتنی جەنگی موسڵ لەسەر هەرێمی کوردستان. پرۆسەی ڕزگارکردنی موسڵ بە چوار قۆناغدا تێدەپەڕێت کە ئێستا لە کۆتایی قۆناغی یەکەمدایە و وەک باس دەکرێت پێشبینی ئاوارەبوونی زیاتر لە 1 ملیۆن هاوڵاتی لێ دەکرێت بەهۆی هاوسنووری هەرێمی کوردستان و پارێزگای موسڵ. چاوەڕوان دەکرێت ژمارەیەکی زۆریان ڕوو لە هەرێمی کوردستان بکەن. جەنگی موسڵ کاریگەری زۆری هەبێت لەسەر هەرێمی کوردستان، لەبەر ئەوەی ئەو شاڵاوە خەڵکەی کە ڕوو ئەکا لە کوردستان و بەدەنگ نەهاتنەوەی حکومەتی مەرکەزی بڵێین بەغداد بە ئاوارەکان کە ڕوو لە کوردستانەکان، ئەوە قەیرانێکی زۆر زیاترە خاتە سەر هەرێمی کوردستان، کە خۆمان لە قەیرانێکیان قەیرانەکەمان بۆ زیاتر ئەکا و حکمی ئەوەی کە هاو سنوورە لەگەڵ موسڵا، لەگەڵ تکریتا، لەگەڵ ئەو شوێنە هاو سنووری هەرێمی کوردستانەوە زۆربەی قەزا و ناحیەکانی ئەو پارێزگایە کوردن و پەیوەندیان بە ئەو بارودۆخی بۆ بارودۆخەوە هەیە کە ئێستا لە شاری موسڵ لە ئارادایە لە حاڵەتی شەڕ و ئاڵۆزی و پێکدادان. بێگومان ئەمە کاریگەری نەرێنی هەیە لەسەر هەرێمی کوردستان، چی لە ڕووی سیاسی، چی لە ڕووی کۆمەڵایەتی، چی لە ڕووی ئابوریشەوە، بە حکمی ئەوەی هەر ڕووداوێکی نەخوازراو یان هەر کێشەیەک کە ببێتە هۆی ئاوارەبوونی خەڵک، بێگومان ئەو خەڵکە ڕوو لە هەرێمی کوردستان دەکەن. ئەگەرچی هەرێمی کوردستان بۆتە مەنزڵگای وەرگرتنی ئاوارە و پەنابەران، بەڵام لە ئێستادا بە بارودۆخێکی ناهەمواردا تێدەپەڕێت و لە ئەگەری هاتنی ئاوارە و نەبوونی جێگە و پێگەی پێویست لایەنی پەیوەندیدار و ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانی ئاگادار کردوتەوە. حکومەتی هەرێم بە شێوەیەکی فەرمی هەڵوێسی خۆی ئاشکرا کرد کە بە ئومم متحدیان ڕاگەیاندووە، بە حکومەتی ناوەندیان ڕاگەیاندووە، وەکو هاتن کێشە نییە دەتوانن جێگەیان بکەنەوە، بەڵام وەکو خزمەتگوزاری و دابینکردنی پێداویستیەکانی ڕۆژانی ژیانیان بە هیچ شێوەیەک لە توانای حکومەتی هەرێمدا نییە. ئەم هەڵوێستە بە فەرمی گەنراوەتە لایەنەکانی پەیوەندیدار. بۆیە حکومەتی هەرێم یانی پێم وایە ئەرکی خۆی گەیاندووە، شانی خۆی لەبەر پرسیارەتی بەتاڵ کردووەتەوە. پێشبینی دەکرێت پرۆسەی ڕزگارکردنی موسڵ پێش پرۆسەی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا لە 9 یانزەی ئەم ساڵدا کۆتایی پێبێ. سەرەڕای هەموو ئامادەباشیەکان، هەموو ئەگەرەکانیش کراوەیە. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمێن.